او کبابی کمن حاضرم کرد نیان برجان دو چکو دزانن جوان ترو خوش تره لهم چه بو پجمی عینی شد به باری دیریجی اخوان یکک یکک لکشکانی بهار هستیاریه هستیاری بهاری گوتان لو پجمیه هبو بو گفتو گو کردن لسری دکتر سیور که سپوری قرگولو تو گویه لسلمانی و هاتو لستودیو لگلم دایا دکتر سیور بخیر بیت فرمو چونی دکتر گیان؟ والا باشا مخاطم باش دکتر کمام کن جین باس ببوره و جماعت مشغولی کباب خوار در مناغن لیمان بو نکی دیار و خوشا بخیر بیت هلین خان من هلین خانیش هستیاری بهاری هی بفرمو هلین خان دکتر گان هلین خان من لگل دایا هلین خان کشه کی هستیاری هی با خوی با من باز کت به من بله کشه کت چیه هلین خان يعني كفصل دقارة عادة بجمينو فصل يعني ورز ورز دقارة كورز دقارة بجمينو متوجدة بعادة لكام ورز سياتر بهاران وبايزان بهاران وبايزان باشا يعني زياتر بان يعني مثلا يعني شوان بيش نستن انتي هستامين ورد اقرم لقالي باشا باشا ايش بسعر لي هي بوی بزنین هستیاریه یان سرمابون تاره پیش هموشتک اما معنوید لفسیولوژی هستیاری یا خود سرمابون تبگیم باشه پیشکی هستیاری بریتیه لوی که لاشه اما هستیاری هبه برانبر با کمالشت که لجیانی روژانه معناشته که آساینو هبهت باشه بلام سرمابون بریتیه لولام دانوی لاشه اما بو ویروس کچو تناول شی اما باش لگرنگترین شتکان که جیان که اینوا کمال نشانه من هیا لگل کاتو شتکان که استباسیانه که این پیش اوا دو نقطه من هیا که به دائما گرنگی پی بین که اما لحستیاری آر رو نادا لسرمابون آر رو دا اویش بریتیا لا یکمیان تا برزبونوی پلی گرمی لش حتا نیتا تاینیه هلین خان تاینیه زور باشا دو همیان آزاری لش اویش منیا زور باشا آزاری جستشی لگلدانیه زور باشا کاته ام امانا لچی آر رودن لسرمابون آر رودن اوکی پرسیاری دیکت هیا دست خوش تاو سپاس تکم هلین خان اصلا پید دلین اوی تو اتا سرمابون یان هستیاری و اگر ایشما پید بو دین اولاد هلین خان تو لوی دب نیشه یلا بابزاین ما هستیاری بو یان سرمابون توش سیر من که بوی بزانی کامه و چی بکیت یلا پیشکی اما طبعا لرنی لوتاکا و پیستی لوتاکا اگر سیری بکین لکسی که تندروس تا اگر سیری بکین رنی پیستاکا عادیه وکو خویتی آساییه بلام لکاتی هستیاری هستکین بشی لوتاکا رنکی پری و یعنی رنی پی و نماوه هستکی وکو سپیه کی بروشین باو اروات اما لو نخوشانی که حساسیتی آن هی بلام لو نخوشانی که سرمایه آن بوا لبروی لشی بشرکا یت شر اکات لگل او ویروس ها لو شوینه سیر اکین و پلی گرمای لوانه برزو بیتو لبرو ملولکانی خوین لو شوینانه خوین زیادره بن بوی بجنگن لگل او ویروس ها زیاتر سور داره که به سری لوتاکا سور باشه. زور باشه یک نشانی که هر لوتاکا سیری که این او کسانی که هستیاری آن هیا که به شوی که درش خیان این بیه لبروی ام حرکه زور کن لبرو خطیک لئیر اینا درست بیت که همه شکی که لنشانه کنی که با هستیاری خط درست بوا؟ او به دعای سیری که این ای باش دعای اوا هندکی لعه یعنی سر بشی دوام رنی او چلمی که کسک ای بیت او کسانی که لکاتی هستیاریه اگر سیری کن لبروی هیچ التهاباتی و هیچ هاو کردنی اکمانی لشوی نکیا لبروی سیری کن پی او تری رنی نوز وکو او وایا ببردوامی اوی که رون للوتی وی تخواروا رنی که چلمی آسایی وکو اوی که لینج وایا
بەڵام لە کاتێکە ئەگەر بڕوینە سەر سەرمابوون زۆربەی کاتەکان لەبەرەوەی ئەم کەسە بەکتریایەیان ڤایرۆسێک هەیە و لەشی لەو کاتەیە شەڕەکات لەگەڵ ئەم ڤایرۆسەیە لەبەرەوە ڕەنی چڵمەکەی یان زەر دەبێ یان سەوزە بێ باشە کەواتە ڕەنگی چڵمیش گرنگە چڵم هەرخۆی گرنگە بەوە نییە چڵمە گرنگە چکە کارێکی باش دەکات لە نێو جەستەمان بۆ یەکێکە لەو شوێنانەی کە بە یەکەم لاینی یاخود ڕیزی بەرگری لەش هەژمارە کرێت لەبەرەوەی ئێمە یەکێک لەو شتانی کە جاریش کامان پارێزێتەوە لە کاتی هەستیاریشە ئەوەیە ئەو تەپوتۆز و ئەو پۆلینە یاخود ئەو مادەی کە لەشی ئێمە پێی هەستیارە لەویایە چڵمەکە بەشێکی زۆری ئەگرێت و ڕایەگرێت باشە بەس بۆی ئەمە ببینین بەس بە ئەم چڵمەیان پیشانم ئەمەتان بینیوە ئەم چڵمە ئەمە ڕەنگی ها زرد باوە ئەگەر ئاوا بوو واتە سەرمابوونە ئەگەر ئاوا نەبوو واتە هەستیاریە لە هەستیاریە چڵمەکە ڕوون و بە شێوەیەکی با بڵین ئاوها خەست نابێ ڕوونە و ڕەنێکی ئاوی هەیەتە باش ئەمەش مانزانی ئەمەش ڕەنگی چڵم دوای ئەوە کاتەکان کات بۆ ئێمە زۆر گرنگ ئەرێ باوەشم پرسین لە هێنخان هێنخان ڕەنگی چڵمەکە چۆن ئەوە یەکەمە ئێ باش لەگەڵ هەستیاری دەڕوات کاتەکان بەڵێ تا ئێستا لەگەڵ هەستیاری ڕۆشتووە کاتەکان سەرمابوون لەبەرەوەی بە ڤایرۆسێک ئێمە تووشە بین عادەتەن کە تووشی ئەبین لە ماوەی پێنج بۆ حەوت ڕۆژە ئەڕوات زۆربەی کاتەکان ئەگەر بەکتریا لەگەڵ یا تووش نەبێت ئەبێ لە پێنج بۆ حەوت ڕۆژە بەبێ هیچ عیلاجێک تەواو بێت لە لەشمانە لەبەرۆسەیەکین کاتێکی کەمترە خایەنێت بەڵام ئەوانی کە هەستیاریان هەیە سەیرەکەین زۆربەی کات وەکو هەرخۆی ئێلینخان باسی کرد ئەڵێ چی نەخۆشەکان دایمەن ئەڵێن ئێمە زۆربەی کاتەکان لە ساڵە هەستەکەین ئەم نیشانانەمان هەیە لەوانەیە لە چەند ماوەیەکە باش بینەوە بەڵام لەگەڵ گۆڕانی وەرزەکان زۆر خراپە بینەوە ئەوە شتێکی زۆر گرنگە لە کاتی ئێستا ماناکە ئێمە بەرەو وەرزی بەهارە ڕۆین کە ئێستا هەموو گیا و سەوزایی و دار و درەختەکان وەختی دەردانی تۆوەکانیانە ئەگەر دکتۆر هێمن بۆم ڕاست کاتەوە وەکو لایەنی کشت و کاڵی لەبەرەوە لە هەوادا ئەم تۆوانە ئەگوێزرێنەوە لەبەرەوە زۆربەی کەسەکان لەم کاتەدا تووشی هەستیاریە بن یعنی ئەو کەسە خۆی هەیەتی بەڵام ئێستا نیشانەکان تایە دەرەکەوێتەوە دەست خۆش باشە هەلینخان ئەوەی تۆ کامەیانە هەفتەیەک بۆ دەڕۆژ دەخانێت یان زۆربەی کاتە باش زۆربەی کاتە تا ئێستا تۆ هەر لەگەڵ هەستیاری ڕۆشتۆ نیشانەکانت شت ماوە؟ بەڵێ دەنگی پژمە ئەوانەی چەندێتی و چۆنێتی پژمەکان لەو کەسانی کە هەستیاریان هەیە شێوازی پژمەکە و چەند جارێتەکەی فەرقەکات یعنی ئەو کەسانی کە هەستیاریان هەیە لەبەرەوەی ئەو کاتەی کە بەر ئەو نەو ئەمادێ ئەکەون کە تووشی پژمەکەیانەکە لەبەرەوە ژمارەی پژمەکانیان زۆر زۆرە ئەگەر سەیری کەین پژمەی دووهەمیان لەبەرەوەی ئەو کەسە بە بەردەوامی بەر ئەم پۆڵێ ناکەوێتەوە حەتا دەنەکەی و شێوازەکەی لە بەشی سەرەوەیە و کەسەکە لە کاتی هەناسەڕۆژی نۆمانە تووشیە بێت تەواوە ئۆکەی باشە بە هەردوو دەنگەکەمان هەبێت و جیایکەینەوە ئێستا دەنگی یەکەم یەکجار یەک جاری تر ئەمەیان ئەمە دەنگی سەرمابوونێکە باشە پژمەکەی تریان ئەمە خۆشیێڵی خۆیەتی دەنگی هەستیاریە باشە پژمەی تۆ ئەوەی دۆمە ئەوەی دۆمە باش کەواتە ئەوەی هێلینخان لەگەڵ هەستیاری دەڕوات بەڵێ ئەوەی هێلینخان لەگەڵ هەستیاری دەڕوات باشە خۆ پارێزی با ئێمە یەکەم شت بزانین هەستیاری بەچی بە زۆری دروست دەبێت دکتۆر لەڕێی ئەوە ئەتوانین بزانین بەچی خۆمانە پارێزین
بێگومان وەکو باسمان کرد یەکێک لە شتەکان کە هەستیاری دروستەکات بزانم کە بە ماوە یەڵا یەکێک لەوانەی کە هەستیاری دروستەکات بریتیە لە هەستیاری جەستەیی دەرمانە یاخود کەڕوەکانە تۆ قسە بکە یاخود ئەو پی سی و تەپ و تۆزەیە کە لە چواردەوری خۆمانە هەمانە یاخودەوەتانێ ئەو تۆوانەی کە لە کشتوکاڵ و لە دار و درەختەکانەوە ئەگوێزرێنەوە یاخود لە گوڵەوە ئەمە هەر یەکای لەمانە لەوانێ بێتە سەبەب زۆربەی کاتەکان لەوانێ لە خواردنەوە کەسەکە هەستیاری هەبێت دکتۆر هێمن زۆر سپاس دەکەم ئەزانم خەریکی کەبابمان بۆ حازرکەی لە خزمەتانام دکتۆر جان ئەی برژێنی ئەی برژێنی عەزێت ئاخر نەعەزێت نییە سەرچاو سپاس دەکەم ئەو تەمانە کەبابی خۆمەوانە ئەو کەبابی خۆتە بەڵێ سپاس بە دەستکاریەوە لەبەرەوە باشترین پزیشک بۆ کەسانی هەستیاریان هەیە خۆیانن یەکەم شت ئەبێ بیدۆزنەوە ئایا بەچی خراپە بن بە شێوەیەکی گشتی لەم فەسڵەدا خۆپاراستن بەڕێی چێوا بێت لە ڕێی لە چاوکردنی چاویلکەی دژەخۆر لە ڕێی بەستنی ماسکەکان لە ڕێی دوورکەوتنەوە لەو گوڵ و لەو سەوزاییانەی کە ئەزانین هەستیارەکەمان پێ زیا ئاکات لە ڕێی دوورکەوتنەوە لەو خواردنانی کە ئێمە هەستەکەین حساسیتمان پێی هەیە ئەمە بە شێوەیەکی ئام خۆپاراستن بەم شێوازە بکات دەست خۆش ئەتەوێ کەبابەکە زۆر و برژێت یان کەم یا من بە پژاوی زۆر حەزم لێ کەواتە باش بی برژێنی باشە یا ماوێتی دەست خۆش باشە بەڵ یاتەوێ زیاتر برژێ خینە دەست خۆش کوا دکتۆر سیڤەر تێ ئاوا بیخۆی دەست خۆش یازانی پێوە ناخۆم من باشە ئەی بینیە دەست خۆش زانە چۆن حەزگەی ئاوا بیخۆ دوایە ناخۆن لەگەڵ نەڵێ هاتمە هەولێر و کەبابیان نەدام پێسمان کرد دەست خۆش هێشتا تۆزێکی ماوە دکتۆر سیڤەر دەبێ ئێستا ئەمە بەتامە زۆر زۆر خۆشە دەستان خۆش بێ زۆر سپاس دەکەین دکتۆر سیڤەر پسپۆڕی قورگ و لوت و گوێ لە سلێمانیەوە لەگەڵ ما بوو زۆر سپاس بۆ ئامادە بوونیت دەست خۆش بێ زۆر سپاس زۆر سپاس